وەکتۆ باسکر ڕووداوەکە حوتیان ماگە بووە لە قەزای دەربەندیخان. ئێستا حاڵی حاضر بریندارەکەیان راوەتە نەخۆشخانەی شار لە شاری سلێمانی، واتە ئەمڕۆ لە حوتی ماگەوە لە نەخۆشخانەی شارە بەوەی ئەوەی کە شوێن برینەکانی سەخت بووە لە قەزاکە چارەسەری نەکرا و ڕەوانەی نەخۆشخانەی شار کراوە. بەوتەی کە سوکارەکەی لە سێ شوێنەوە بریندار کراوە، دەستی لە دوو لاوە شکاوە، شانی و بەهاماشیەوە بڕبڕی پشتشی مەجگە لەوەی کە شوێنی ئەشکەنجە و لێدان بە جسم و لاشەوە دیارە. ڕووداوەکەم ئەم چەشنە بووە. ئەم خاوەن پێداویستە تایبەتە تەمەنی 32 ساڵە، باوکی نییە. دوو هەفتە بەر لە ئێستا پرۆسی هاوسەرگیری ئەنجامداوە لەگەڵ کچێکی هەم نابیست هەم نادوو، بۆ خۆشی هەم نابیست و هەم نادووە. حوتیە ماگە بەوتەی دایکی بەمەبەستی شت کڕین چۆتە مارکێتێک لە نزیکی ماڵی خۆیان. لە کاتی گەڕانەوەیدا چەند گەنجێک سەرخەنەسەری بە زمانی ئاماژە جۆرە لە گاڵتامێز سەرخەنەسەری تۆڕابێ، کە تۆڕابێ هێرشەکەنەسەری ئەشکەنجە ئێدەن، بەوتەی کە سوکارەکەی 4 کەس بەشدار بوون لە هێرشکنەسەر ئەم خاوەن پێداویستە تایبەتە. بەڵام من کەمێ بەر لێسە بەر لە بێم پەخشی ڕاستەوخۆ لەگەڵ سلێمان محەممەد قایم قامی قەزای دەربەندی خان قسەم کرد کە بەکێنینی ڕاگەیان کە تۆمەتباری سەرەکی ڕووداوەکان دەستگیر کراون لەلایەن پۆلیس و ئێزانیەکانی قەزای دەربەندی خانەوە، کە دوو کەسن تەمەنیان لە نێوان 35 بۆ 45 ساڵ داهەیە. ئالان یاسین کە ئێستا لە نەخۆشخانەی شارە، وەک باسم کرد خۆی تەمەنی 32 ساڵە، بەوتەی کە سوکارەکەی 4 کەس تۆمەتدارن بە هێرشکردنە سەری. بەڵام قایمقامی قەزای دەربەندی خان ئەوەی ڕاگەیاند کە دوو تۆمەتباری سەرەکی هێرشیان کردووە سەری، ئێستا لەلایەن پۆلیسی قەزای دەربەندی خانەوە دەستگیر کراون لەسەر سکاڵای دایکی ئالان یاسین. هەر دوێنێ بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی بێسوشەی جەبار سەردانی بریندارەکەی کردووە لێرە بە حوکمی ئەوەی خاوەن پێداویستە تایبەتەکان پەیوەستدارن بە بەڕێوەبەرایەتیەکەیانەوە لە نزیکەوە لە دۆخی تەندروستی پرسیەوە. جا لەوەی کە سوکارەکەی سکاڵای یاسایان تۆمار کردووە، بێستوونی شەی جەبارش باماشەوە بۆتە خاوەن سکاڵاکە لەسەر تۆمەتباران، و ئەو بەکێنینی ڕاگەیاند چەند خولەکی بەر لەوەی بێمە ئەم پەخشی ڕاستەوخۆ باماشەوە لەگەڵ ئەوی شاخسەم کرد. جیاواز دە سکاڵاکەی کە سوکارەکەی ئەوانیش وەکو بەڕێوەبەرایەتی گەشەپێدان و چاودێری کۆمەڵایەتی سکاڵان لەسەر تۆمەتبارەکان هێتا بە سزای یاسایی خۆیان ئەگەن. واتە لە حوتی مانگەوە ئالان یاسینی تەمەن 32 ساڵ کە هەم نابیستە هەم نادووە لە ژێر چاودێری پزیشکیدایە لە نەخۆشخانەی شار. ئێستا حاڵی حاضر هەر لەم نەخۆشخانەیە چارەسەر وەرەگرێ، بەڵام ئەوی کە هەیە دوایین زانیارەکان لەسەری دۆخی تەندروستی بەرەو باشتر بوون ڕاوە. لەگەڵ ئەوەشدا هێزانیەکانی قەزای دەربەندی خان دوو تۆمەتباری سەرەکی ڕووداوەکەیان دەستگیر کردووە، بەوتەی کە سوکارەکەی تۆمەتبارە دەستگیرکراوەکان هیچ ئاشنایەتی و ناسیارییەکیان لەگەڵ ئالان یاسینی خاوەن پێداویستی تایبەتدا نییە، وا هیچ کێشەیەکی نەتاکە کەسی نە کۆمەڵایەتیان لەگەڵ نەبووە و نایشێن ناسن. تەنها ئەوە هەیە بەریەککەوتنیانە بووە لە نزیکی بڵین مارکێتەکە بۆ ماڵی خۆیان کە بە زمانی ئاماژە سوکایەتی و گاڵتەیان پێ کردو و دواتر ئەشکەنجەی جەستەییان داوە.